بسم اللە الرحمن الرحیم ئەمڕۆ دیارە ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و وەکو مەڵبەندی هەشتی سۆران خۆ بە خۆشحاڵ ئەزانین کە لەگەڵ برای بەڕێز و خۆشەویستمان کاک سەید ئەحمەد چووین بۆ بەخێراتنەوەی. بەڕاستی ئازادکردنی برای بەڕێزمان هەر هەموو خەڵکی کوردستانی دڵخۆش کرد و خوازیارین ئەوانەی کە ماویشن ئاوا بە ساغ و سەلیمی بێنەوە ناو ماڵ و منداڵی خۆیان و دوایی موسیبەتی ئەو میللەتەمان بێتن و خوازیارین هاتنەوەی برای بەڕێز و خۆشەویستمان فاتیحەی خێر بێتن و کۆتایی بە هەموو ئەو مەینەت و مەعاناتەی بێنێتن کە میللەتی کورد تووشی بووە و خوازیاریشین برای بەڕێزمان هەم لە جەستەیدا ساغ و سەلیمە و ئیشاڵا ئەوانەی ماویشن بە حەول و قوەتی خوای ساغ و سەلیمن و ئاوا بە ئازادی دەگەڕێنەوە ناو ماڵ و منداڵی خۆیان. وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی زۆر زۆر سوپاسی برادەرانی دژە تیرۆر دەکەین و دەستیان خۆش بێ و خوازیارین بەردەوام بن لەسەر ئەو ئیشە چاکانە بۆ ئازادکردنی ئەوانەی کە ماون و خوازیاریشین ئەو بەڵا و موسیبەتەی کە ڕووی لە هەرێمی کوردستان کردبوو بە ئازادکردنی برای بەڕێزمان کۆتایی پێ بێت و جارێکی دیکە ئەو میللەتەمان ئەو ناخۆشی و نەهامەتیانە نەبینیتەوە. بسم اللە الرحمن الرحیم بە ناوی خوای بەخشندەی میهرەبان ئێمە وەکو مەڵبەندی هەشتی سوانی کۆمەڵی ئیسلامی بە ناوی خۆم و سەرجەم ئەندام و کادیرانمان خۆشحاڵی خۆمان دەرئەبڕین بە هاتنەوەی برامان کاک سەید ئەحمەد کە گیرابوو بە دیل لەلایەن هێزەکانی داعشەوە. ئێمە زۆر خۆشحاڵین دەڤەرەکەی بەڕاستی خۆشحاڵ کرد و هەموو ئەو کەسانەی کە هەستیان بەو هەواڵە کردە ناخی دڵیانەوە زۆر خۆشحاڵن بۆ لێرەوە بە پێزام کە سوپاسی سەرجەم هەموو ئەوانە بکەم کە دەستیان هەبووە لە ئازادکردنی کاک سەید ئەحمەد و دڵی خۆشکین و خوازیارین هیوادارین سەرجەم دیلەکانی تریش ئازاد بن بگەرنەوە ماڵ و منداڵی خۆیان. دووبارە من سوپاسی هەموو ئەوانە ئەکەم کە هەوڵیان هەبووە بۆ ئازادکردنی ئەو برایەمان.